بە قوربانتم بەو خوایە ئەو هاتیمە دختۆری بە قوربان دختۆر لێری بم گۆت 250 هەزارشی لێ فڕدا، گۆتی با لە خۆت بی نامێ. ئەوش ڕەبیت باشی لۆ کردیمە، هەم ئەوەل زالیان سەقەت کردبووم. ڕەبی تەمەنی درێژ بی دختۆر لێری، ئەوی چاکەی دەگەری کردیمە، هەن باشی لۆ عەمەلیات کردیمە بێ حیساب و بێ کتاب. یا ڕەبی خوا تەمەنی درێژکەی، خوا پارەش وێ دایم و ئەوانە شتێکیان دێم چیشۆکانە خوشکە ئەو تەیسیبانە گوتی ئاگاو لە پلچێ بی، خوایە تو شاهیدی لەسە حەفت تەبقانی. خوایە دختۆر لێری لە بەهەشتێ فیردەوس زەی بکەو ئەوی سوال و جوابە لێی نەکەی لەوێندە پێ بکەنی. دەگەرە من دەگەمە بێ پلچێ دیمە و قسە نەکردن. ئەو ڕۆژی تم عەمەلیاکە لەعانەوە لە باشتێ ڕۆم. ئامین مەلایکەتی نەبرێژ، ئامین لەسە حەفت تەبقان لە خاتی عەرشی گەورەت. یا ربی خودا عەرشی دەگە عەرشێ پێغەمبەری محمد المصطفی بگرێ. یا ربی خوا محمد المصطفی دۆقەی دەگە بکە ئەو تەوەلا خێ منی هەن باش کردیە، پارەش لێ خۆش بە خوات و ئاگاداری. ئەگە ئەو نەبا ئەمن چمە کرد؟ خوای گەورە چی خردی زندەی لەم ڕاستان؟ خوایە تو ئەگە چۆمە سعدی خوایە ئەوی باش هەلۆی بینە. خوایە لەو دنیای کەس کەسۆکە ئەگە یەک لە دەورەتان کەس چیوی نییە. خوایە زۆر کوڕەکی ئیماندار و چاکار و دختۆر دختۆرم نەدیتینەوە بن. خوایە ئەتو شاهیدی لە حەفت تەبەقە هەموو دەمێ هەم دەمێ ئەوارێم ئەرێم خوا پێغەمبەری خوای حتە خەنێ ئەو بینای ئەو یارمەتی دەیە. خوایە تو ئاگاداری پێی، خواوی باشە لۆی بینە. خوایە لە هەموو دنیا کاکە دختۆر ئەوەلیەکە هەر کەتیە خوای گەورە هەری خستێ لۆ عالەمێ، لۆ فەقیران، لۆ فەقیر و لۆ دەولەمەندان. خوایە کارمەندیشی باشن لەبەر خۆی وچی خۆی. خوایە بە ئەمرێ خۆی کارمەندیشی باشن، متەسیبی سەیدەلی ئەوانی دەگەری دانە هەموو باشن وچی بی. خوایە چونکە بەخۆ باشە، ئەتو شاهیدی. خوایە ئەوانی دختۆر لێریان خۆشەوێ، متەسیبان سەیدەلی ئەوانی دێن و ئەچن، هەموو ئیشیان هەیە لە بەدەستێوی لە جێ عەمەلیاتی لە هەموو. خوا لە بە خاتریوی خوا لە بەهەشتیان کۆکۆ دەگەرەوی لە خاتی حەرچی گەورە. یا ئەرحەم الراحمین، ئامین ئامین. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.